کاتێک ناوی پزیشکی دادی سلێمانی دێت هەموومان خەیاڵمان بۆ لای تەرم و خوێن و کوشتن ئەڕوات، بەڵام بێ ئاگاین لەوەی کە کەسانێک لێرە شەو ڕۆژیان خستۆتە سەر یەک بۆ خزمەتکردنی ئەو کلتورە و چەسپاندنی یاسا. من ئەمڕۆ ئێستا لە پزیشکی دادی سلێمانیم، ئەمەوێت بچمە لای میوانەکەم دکتۆر بەرزان محەممەد عەلی دارتاش بەڕێوبەری پزیشکی دادی سلێمانی. کاک دکتۆر سڵاو لێ بێم. کاتەوە سڵاو لە خۆشتان، بەخێر بێن سەرچاو، بەخێر بێن. گەنجێک بە سەر و قژێکی ڕەشەوە هاتە ناو پزیشکی دادی سلێمانی و ئێستا سەری سپی بووە. بەڵێ. چی بە تۆ بەخشی ئێرە؟ وەڵاهی ئەتوانم بڵێم متمانەی کۆمەڵگاکە لە هەمان کاتیشا عەرەب بڵێن ڕاحەت البال واتە یعنی بە تەواوەتی ئەم بوارە ئەوانی پێ بەخشیم متمانەی من بە دادگاکان کە سوپاسیان ئەکەم لە ڕاستیە چونکە ئێمە سروشتی کارەکەمان بەو شێوەیە کە 99.9 ی کارەکانمان بۆ دادگاکانە کە ئێمە ڕۆژانە بەر لەگەڵیانە بە هەمئاهەنگی کارەکان جێبەجێەکەین و لە هەمان کاتیشا ئەوە بۆ خۆی شەرەفێکی گەورەیە کە متمانەی دە سەرجەم دادگاکان وەرگری. بێگومان ئەمەش لە خۆڕا نایەت، چونکە ئەمە ئەوە چۆنەڵی ڕێگەی 24 ساڵ کارکردنە لەم بوارەیە کە تۆ 24 ساڵ بە بەردەوامی کاری پزیشکی تاوتوێکەیت و ئەکی بە راپۆرتێک و یخیتە بەردەستیان. بێگومان ئەوانیش لە دەرەنجامەکانەوە ئەتوانن بڕیاردەر بن لەسەر ئەوەی کە تا چ ئاستێک خزمەت بەو بوارە کراوە یا بەو بوارە نەکراوە کە خودی کارەکە بۆ ئەوەیە لە پێناو بەرز ڕاگرتنی سەروەری یاسادایە. چ شتێ زۆر ناڕەحەتی کردووی لە ماوەی 24 ساڵەیە لێرە؟ وەڵی خۆی تەقریبەن زۆربەی زۆری شتەکان ناڕەحەتن، چونکە ئێمە سەرەڕای گروپی مردووەکان و زینووەکان و شیکاری تاقیگەی و راپۆرتە پزیشکیەکان و خوێندن و ئەوەی کە خۆتان جەنابتان بینینتان لەسەرەوە، ئێمە ڕۆژانە مامەڵەکردنمان لەگەڵ ڕووداوە دژوارەکانی کۆمەڵگاکە هەیە، یعنی ئیتر چ کەسەکە زیندوو بێ کێ بۆ ئێرە یا چ کەسەکە بە مردوویی بێنن. بۆیە یعنی هەندێ تایبەتمەندێتیی هەر بوارەکە خۆی تایبەتمەندێتیی خۆی هەیە کە جیاوازە لەگەڵ کاری پزیشکەکەی هاوڕێم، بۆیە ڕادێیت لەگەڵ شتە دژوارەکانا و و هەروا بێتەوە کارە ناخۆشەکانی ڕۆژانە کە ڕووبەڕوێ بینەوە ئیتر وای لێ خۆشە ئەبی تەقریبەن ڕایت لەگەڵ وەزعەکەیە. یەکەم جار کە تەرمە بینی چ هەستێ بوو؟ وەڵاهی تەبعەن ئێمە بە حوکمی ئەوەی کە کۆلیژی پزیشکیمان تەواو کردووە لە کۆلیژی پزیشکیا بیرمە مامۆستاکەمان یادی بەخێرە هێناینە سەرێرەوە و دەرسی بۆ شەرحە کردین و یعنی پێش ئەوەش لە پۆلی یەکە لە پۆلی یەک و دووە لە توێکاری بڵین ئەنەتۆمی هەرە چوین یعنی مین کرابووین گۆشگرا کرابووین ڕاهێنرابووین بۆ ئەوەی کە سڵ نەکەینەوە لە کارەکەی خۆمان چونکە لە ڕاستیا لە پیشەی کە پیشەی پزیشکیت هەڵبژارد نابێت سڵکەیتەوە لە مردوو یاخو لە بریناری یاخو لە خوێن چونکە مەسەلەن من کەسی خۆمەیە excuse ەکەی ئەوە بوو نەچۆ کۆلیژی پزیشکی چوو ئەندازیاری هەڵبژارد لەبەرەوەی تی من کە خوێنە بینم تێگەچم پێی لەبەرەوە گۆش ئەکرێی، ئامادە ئەکرێی، بوارەکە خودی بوارەکە خۆی بەو شێوەیە کە شتێکی ئاساییە. ئینجا لە ڕاستیا با نەشی شارینەوە من کە کۆلیژی پزیشکیم تەواو کرد تقریبا حەوت ساڵ لە هاوڕێکانم دوا کەوتبووم لەبەر بارودۆخی سیاسی چونکە من من لە زانکۆی بەغداد بووم لەوێ لەبەر پەیوەندی نەکردن بە ڕیزەکانی جەیش شەعبی و بەعسی نەبوونی ئەو کاتەوە من فەسڵ کرام. یەعنی تەقریبەن ماوەی حەوت ساڵ بۆ هەشت ساڵ مامەوە بەبێ خوێندن ئنجا دەستم پێ کردەوە کە زانکۆی سلێمانی کرایەوە. لەبەرئەوە یەعنی مەبەستم ئەوەیە وەلەو خۆی غیرەت و چاونەترسی بە تەمەن نییە بەڵام بڵێی تێنۆڵۆجی ئەوەش فاکتەرێک بوو یەعنی بۆ نموونە لەگەڵ هاوڕێکانما ئەو بانک شێوازی بانگکردنیان لە کۆلیژی پزیشکی ئیتر وایان دانا کە من برا گەورەیان بم لەبەرئەوە ئەوەش بۆ خودی خۆی ناونیشانێکی بەهێز بوو بۆی کە تۆ زیاتر. ئاسایی بی لات شتەکان چونکە من ئەگەر باتینایە هەموو بۆ نمونە من بموتایە وی وی ناکرا لەبەرەوە زۆر تەبعی هەموومان ئاسایی بوو بەلامان. کاریەکە قسەکە خستووە سەر شانی تۆ. بەڵێ. لەو یا برا گەورەیان بۆ بەڵێ. داناوی. کاک دکتۆر ئێرە بەڵێ. چەند تەرمێ تەشریح کردووە لەسەر ئەمانە؟ وەڵاهی هیچ حساب کردووە؟ ژمارە بە ژمارە ناتوانم بەڵام ئەتوانم بڵێم سەروو حەو هەزارە. سەروو حەو هەزار. بەڵێ بەڵێ یانی بزەبە بڵێم حەو هەزار و سێ سەد و ئەوەنە نا چونکە ئەوە ئی ئەمساڵم من نەکردووە بەڵام خۆم لە ینی خۆمە داتانی کە بۆ خۆم نووسی و تۆمار کردووە سەروو حەو هەزار تەرمە. من تا سەر یەک تەرمم بینیوە تا لەو لایەوە نارم سەیری و لایەکەم. قەیناکە ئەوەشە بێت ئەوەشە بۆ تۆ ئاساییە بەڵێ. کاک دکتۆر چ شتێک کە زۆر زۆر ئازاری یاویت بۆ نەکەت کەیسێکە بینی بێت بێتاقەت بووبی پێی وەڵی خەیاڵە لا نەچێ؟ وەڵاهی کەیسەکان زۆرن یان ئێمە کەیسی وا بوو وابزانم بۆ برادەرانی میدیای مرور بوو باسم کرد یعنی ڕۆژێکیان مناڵێکیان هێنا بوو کابرایەک لە بەردەمی ئەو دەرگایە ئەگریا ئێتر منیش هاوڕێیەکی دێرینم هەیە ناو بەناو ئێوارانێ سەرم لێیە نیۆڕان سەرم لێیە ئێتر چووە دەرە و هاتە ژووری ئەگریا وتیم ئەوە چییە؟ وتی وەڵایی من نازانم تۆ دڵێ بەردە دڵێ وتم چی بۆ وتی وەڵای وەرە وەرە سەیرکە وتم چییە وتی ئەو پیاوە کوڕێکی هەیە دوانزە ساڵە کوڕەکە وتی قسە دوانم قسەم لەگەڵا کرد ئەم کوڕە مەعیشەت بۆ ئەم ماڵە دابینەکە ئیتر سیارەیە هاتووە بە سەریعی لێ یاوە کوشتێتی و بەجێش هێشتووە ئیتر باوکە وتی من زۆر ئیلحاحم کرد لەگەڵیا بۆ ئەوەی شتێک یارمەتی بەم وتی هەر قبوڵی نەکرد وتی بەس لاوانەوەکەی کە بڵین کێ داشدارمان بێ کێ سەرچاوی مەعیشەتمان بێ کوڕە گەورەکەم وتی زۆر ئازاریە بالفعل کە هاتم هەر ئەوە زۆر زۆر ناخۆش بوو ئیتر ئەوە زۆر ناخۆشە مەسەلەن ئەوانەی شەهیدەکان هەر ئازارێکی زۆر دایە ئەو حاڵەتانی کە هەستەکەی کەسەکە بە ناحەق یا بە غەدر کۆتایی بە ژیانی هێنراوە هەر زۆر ناخۆشە ئەوانە ئینجا باگراوندی ئەو پێشینی ڕووداوەکان خۆی خودی ئەوانە ئازاربەخشن بۆ ئێمە بەڵام وەکو وتم ئێمە لە کاتی ئیشەکەیان لە ڕاستیە هەرەوە ناڵین ئەمە پیشەمانە ئێمە خۆمان ئەم پیشەیەمان هەڵبژاردەوە بۆ ئەگەر ئێمە سۆز نابێ بەکاربێنی لە هینا لە ئیشەکەتا ئەگەر سۆز کاریگەری لەسەر لە کاریگەری لەسەر هەبوو ئەو تۆ لاوانێ بەلایەکە لابەی خۆت وژدانی خۆت بکەی بە حاکم بەلایەکە لابێ بەڵام تۆفی لە کۆتاییدا ئەو شتانەی لەسەر بنەمای پزیشکی ڕاستەقینەن ئەوانە بۆ دادوەرەکە ئەهێنیتەوە. تا ئێستا کەسی نزیکی خۆ هاتۆتە ئێرە؟ بەڵێ بەڵێ. ئەی خۆ پشکنینی بۆ نەخێر یانی من خودی خۆم ئیستعدادی ئەوەم هەبوو کارەکە بکەم بەڵام هاوڕێ پزیشکەکانم نەیانێش وتیان ئێمە خۆمان ئەو کارە ئەکەین تر لێی گەڕام بۆ ئەوان. تەرمی دۆست و دوژمنیش هاتۆتە ئێرە لە شەڕی داعشە لەوانەیە تەرمی داعش هاتبێتە ئێرە چۆن تەعامولتان لەگەڵا کردووە؟ ئاساییە وەکو مرۆڤ چونکە کاری پزیشکی کاکە دیلان کاری پزیشکی یعنی ئێمە زۆر گفتوگۆ هەڵەگرێ بەڕاستی لەوانەیە پیشەیەکی سەد دەرسەد بە تەواوەتی مرۆڤانەیە ئیتر ئەبێت هەموو ئەو توێکڵانەی لێکەیتەوە کە پێوەی ئەلکێ بۆ چکە ئێستا من ما ئەو سوێنی کە خواردوومە ئێستا بڵین لەوانەیە بخۆ ماڵ نەبێت لە کوردستانە ئازاری نەخوارد بێ بەدەست سەرۆکی ڕژێمی پێشووی عێراق بەڵام ئەگەر بێت ئێستا بە بریناری بێتە بەردەستێ ئەبێت چارەسەری کەیت ئەمە ئەمە ماهیەتی بنەمای ئاکاری پیشەی پزیشکیە لەبەرەوە ئێمە هەر لەو ڕوان لەو تێڕوانینانەوە بەڵێ نەک بە مردووی بێنن ئێمە بۆ شیکاری هێناویانە با بڵین لە شوێ لە پلەیەکی زۆر بەرزی هێزەکانی داعشا بوو گوێشمان لێ گرتووە و قسەکانی کردووە و ئەشکەنجەیان داوم و لێیان ناوم و بۆیە ئاوا و بۆیە ئاوا و بۆیە ئاوا ئێمە هیچ تۆ خۆ واز لە ئایدیا و بیر و بۆ لەوەیە تۆ پزیشک حوڕە چ بیر و بۆچوونێکی خۆی هەیە وەکو ئایدیا لە ژیانە بەڵام لە پیشەکەیا حوڕ نییە ئەبێ ئیلا وابەستەی بنەما ئاکارەکانی پیشەکەی بێت لەبەرەوە بەتەواوەتی گوێشمان لێگرت و حتاوەکو تەوان لە ڕێکاری پزیشکیا نابێت تۆ ئەو کەسەی پشکنینی بۆکەی کە لە کۆت و بەند کرابێ یعنی بیرمە کۆ هەموو جاری کۆت و بەند وتم زەحمەت نەبێ ئەوانم بۆ لێکەنەوە من ئاوا ئەم پشکنینە ناکەم ئەوە بوو لێیان کردەوە چەندێک گوتیان دکتۆر خەتەرە و دکتۆر مەترسیەت و قەیناک چیم لێکا با لێم بکە بەڵام ئاوا ئەوە پیشەی پزیشکی نییە ئەوە ئاکاری پزیشکی نییە مرۆڤەکان بە زەلیلی ببینی نابێ بە زەلیلی ببینی چکە ئامانجی کاری پزیشکی بریتییە چی لە بەرز ڕاگرتنی بەهای مرۆڤایەتی و لە هەمان کاتیشا تۆ سوێنە خۆی من تەندروستی کۆمەڵگاکە مەپارێزم ئێ تەندروستی کۆمەڵگاکە خۆ بە تەنها نەخۆشی نییە زۆر شتی ترە بۆ نمونە مادە هۆشبەرەکانە تۆ یەنن جاری وایە مەسەن چەند کیلۆ مادەی هۆشبەری پێگیراوە یەنن خۆ دانانیشی تۆ سەرزەنشتی کەی سەرزەنشتی ناکەم من ڕئی خۆشی وەرێگرم ئایا ئەو sample ە لە urine بێ یا لە خوێن بێ لێ ڕازیت لێت وەرگین بۆ ئەو شیکاریە ئەگەر خۆ خۆی بڵێن نە زۆر لە پزیشکیان نییە لەبەرەوە ئەوە فەرق و جیاوازەکەی لەبەرەوە نەخێر فەرق و جیاوازی بۆ ئێمە لای ئێمە نییە بەڕاستی بۆ لە کۆتاییە هەمووی مرۆڤە چکە من ئەو کاتە بۆ نمونە من دوو مانگ لە سارای حەزەر خەریکی ڕوفاتی ئەنفالەکان بووین وەکو چمکە پزیشکەکەی لەگەڵ تیمە نێودەوڵەتەکانە یعنی بۆچی ئەو مافە بەم بەخۆم بە حکمی ئەوەی کە لە نەتەوەکەی خۆمە و لە هەمان کاتیشا مرۆڤن من بۆ نمونە جێگەی کەسوکارەکانم گرتبووە چونکە ئەوەنەی سەرەخۆشی لە من نەکرا لەوێ ئەوەنەی داوای لێبوردن نەکرا کە ئێمە داوای لێبوردن نەکەین میللەتەکەتان وای بەسەر هاتووە ئێ خۆ کەسوکارەکەی لەوێ نەبوون بەڵام ئەی بۆچی ماف نەیەم بە یەکێکی تر وەکو مرۆڤێک مامەڵی لەگەڵا بکرێ نەخێر کاک دکتۆر ئەوەی کە هەیە بە تەنیا لێرە پشکنین بۆ مردوو ناکرێت بەشی زیندوەکانیشتان هەیە کە ئەو فەحسانە چین کاکرێن لێرە؟ وەڵای ئەو فەحسانە زۆر زۆرن فەحسەکان بۆ نمونە هەموو تاوانە سێکسیەکانە سەنگاندنی تەمەنە با بڵێن پرۆسێسی شوکردنە کە لە ژێر لە خوار هەدە ساڵیەوە لە خوار 18 ساڵیەوە دادوەر ئەینێرێ بۆ ئێرە تاوەکو بزانن لە ڕوانگەی جەستەیی و توانای جەستەیی و ئەو کەسە شیاوە بۆ ئەو پرۆسێسە یان نەشیاوە لەگەڵ ژەهراوی بوون ئەوانەی کە گومانەکە ژەهراوی کرابن و لەگەڵ مادەی هۆشبەرەکان بەکارهێنەرانیان لەگەڵ ئالوودەبووان ئەوانەی کە لەسەر چ کهول بێ یاخو چ مادەی هۆشبەر بێ لەگەڵ راپۆرتی پێداچوونەوە یاخو ئێمە لە کوردەکەی ناومان ناوە کۆڕاپۆرت هەندێک حاڵەت هەیە شەڕ و زەبر و زەنگ تیا بەکارهاتووە ڕاپۆرتەکە دواکەوتووە لەبەرئەوە بۆ پێداچوونەوەکەی ڕاپۆرت بۆ کەسەکە ئاکرێتەوە ئیتر حاڵەتەکان زۆرن. توانای فیزیکیش تەبعەن بێگومان توانای فیزیکی بۆ ئەوانەی کە دامەزرێن بۆ لە هێزەکانی ئاسایشی ناوخۆ هێزەکانی ناوخۆ و ئاسایش و ئەوانە کە پێشمەرگە ئەوانە کە دائەمەزرێن توانای یا وەرەگیرێن توانای فیزیکیان بۆ حساب ئەکرێ یانی لای ئێمە پشکین دەکرێن. ئەو شتانە چییە کە تا ئێستا بینیبێتێ بۆ نە یادەوەرییەک بێ کە دیمەنێکە بینیبێ کەیسێک هەبێ لەسەر بابەتی زیندووەکان بار باسی مردوو نەکەین. بەڵێ وەڵا ڕۆژێکیان ئەوەی کە هەیە ڕۆژێکیان لە کاتی وانەوتنەوەیە ئەبووم لە کۆلیژی بە کۆلیژی پزیشکی لە سەرەوە یەکێک کارگوزارەکە هات بانگی کردم وتی کاک دکتۆر تەلەفۆن بانگ دەکا یعنی با بڵێین هیچ ئەرزێکە نۆرمەڵەکە منیش سیر بوو بەلامەوە چکە لە کاتی وانە وتنەوەیە ئەو شتانە پێیان وتراوە بەڵام دیار بوو وای تێگەیانم حاڵەتەکە کتوپڕە ئیتر هاتم تەلەفۆنەکەم هەڵگرت چۆنی چاشی دکتۆر سیحەتە باشە تۆ دکتۆر بەرزانی وتم بەڵێ ئیتر سێر بکرد کچێک بوو زۆر بە دەستەواژەی پاراوی پوختی جوان قسەیە کرد وتی من بێبەهابوونی ژیانی من لەلایەن چواردەورەکەمەوە وای لێ کردووم کە داواکارییەکم هەبێ لە تۆ. ئەو یانی گلەیی لە چواردەورەکەی خۆی بە کوردیەکەی ئەو چواردەوری کە هیچ نرخ و بەهایەکیان نایەوە بە کواڵیتی ژیانی من نازان ئەوان لە چ ئازارێکە من بەسەرە بم بەڵام شتەکە مادەم کەوتە گومان ئەوە ئەزانم چی ڕوئەیا من ئێستا خۆم ئەکوژم تەرمەکە ئێنن بۆ تۆ تۆش گرنگە زۆر گرنگە وەکو ئەرکی پزیشکیت دڵی ئەوانیش تۆش دڵی ئەوان ڕازیکە یانی پێش وەخت ئاگاداری کردبوویتەوە بەڵێ وتی دڵی ئەوان ڕازیکە ئەزانم ئەوان مەبەستیان چی ئەوان گومانەکەیان زۆر بێتام کردووە لەبەرئەوەی وا ئەزانن من کەسێکم کچێنیم لە دەست دابێ بارحاڵ ئێمە لە ڕوانگەی پزیشکیەوە یەکێکە یعنی هەر کەسێ باس لە خۆکوشتن بکایە بیری لێ بکە یعنی با بڵێین ئاماژەیەکی پێ بە ئێمە لە ڕوانگەی پزیشکیەوە ئەبێت زۆر بە جددی وەریگریت ئەو شتە لەوانەیە ئیتر کۆتا هانابێ بۆ تۆی هێنابێت منیش زۆر ئینم کرد لەگەڵیا وتم کێشەکە چییە؟ وتی ئینجا هاتە سەر گومان و خۆم مشکلەم هەیە و هاتە سەر گومان وتم کچم هیچ مەکە تۆ سەبرگرە گومانەکان لە تارمایی یەنە دەرێ کێشەکان چارەسەرە بن خەمەکان ئەڕەوێنەوە وەرە وتم بۆ نایی بۆ ئێرە وەرە بۆ ئێرە زۆرینم کرد قەناعەتی کرد ها بۆ ئێرە منیش کە بۆ ئێرە بەڕاستی ئەو کاتە سێ دکتۆرەی ئافرەتیشمان لابوو دانیشتین جۆی لە قسەکە کێشەکە بگرین کە دانیشتین وتمەوە بە بۆ ئەوەی بزانی ئێمە چەندێک بایەخ بە کێشەکە دەیەین ئەوە ئێمە ئەم چوار دکتۆرە دانیشتوین گوێ لە بەڕێزت دەگرین بۆی بزانین کێشەکەی جەنابت چییە تاوەکو چارەسەری بکەین بارحاڵ کارگوزارەکەمان بانگ کرد وتمان ئەو دەرگایە داخە و مەیەڵە کەس بێتە ژوورێ ئەگەر بەلاشتەوە ئاسایی نییە ئەگەر کچت دەوێ هەر کچ هەر منت دەوێت بە تەنیا دانیشین گفتوگۆکەین ئاساییە چی نا ئاساییە من حەزەکەم هەموو گوێتان لێبێ دەرکەو ئیتر زۆر جوانی نەقی هۆنیە بووەوە وتی من پەیوەندیەکی خۆشەویستیم هەیە لەگەڵ کوڕێکە وتمان ئێ وتی ئەمە چەند ساڵە من پەیوەندیم هەیە لەگەڵیا بەڵام لە خیلالی ئەم چەند ساڵە چەنەها داواکاریم هاتووە ئێ لەبەر خاتری ئەو کوڕە من شوو ناکەم شووم نەکردووە وای لێ هاتووە دایک و باوکم توند و توند بم لەگەڵما بۆ ئەڵێن ئێستا کەوتونەتە گومان دیارە تۆ شتێک هەیە شتێکت لێ هاتووە ڕەزامەند نیت ئێ وتم جامانە ئاسایی ئەتوانی بیڕەوێنیتەوە وتی نا لە هەمووی ناخۆشتر ئەوەیە کە ئێستا کوڕەکەش چۆ ژنی هێناوە ئاوا بەجێ ماوم من لە نێوان ئەو گومانە ناخۆشانە و ئەو ڕەهەندە تاڵەیە و ئیتر منیش وتم تەواو بە بەتەمای بۆ ئەو خۆ بکوژی ئەی دکتۆرەوە کەمە وتم منیش پێم وتم تۆ ئەزانی منیش عینی ئەو واقعی تۆم بەسەر هات لە ژیانمە دکتۆرەکان سەیران دەکردم ئیتر وتم منیش عینەن چیرۆکی تۆم چیرۆکی تۆم بەسەر هاتووە بەڵام وتی چۆن ئەی چۆن ماویت ماویشم و ماڵیشمێ و ژیانیش بەردەوامە و ئەوانە دوایی وتی، ئەی چۆن تۆ ئەوەت کرد؟ وتم، ئاخر تۆ تەنیا دیوە ناخۆشی ڕووداوەکەی خۆ دەبینی، بەڵام دیوێکی باشی هەیە نەوبینیوە پیشانت دەیەم، چونکە من ئەوسا ئەمبینی. وتی، چییە؟ وتم، ئێ کەسێک لە سەرەتاوە ئەوەمە بێ ئەمەک بێ بۆت، هەر زوو بۆت دەرکەوێ باش نییە؟ باشتر نییە؟ ئەی بۆ ئەوە بە پۆزەتیڤ نازانی؟ تۆ زیاتر سەربەست دەبی لەوەی کە هەم وانەیەکی وەرگر لە ژیان و هەم لە هەمان کاتا خوا ئەو کەسەی بێ ئەمەکەی بۆ دەرخستویت کە تۆ ئەوەنە دڵسۆز بووی تۆی نەویستووە قەی چیەکە ئیتر تقریبا ئەوەن بۆ ئەوەم بۆ ئیتر بێگومان ڕۆیشت و شتەکانمان کرد ئیتر تێکم دکتۆرەکان سێر بکە دکتۆر بەرزان تۆژەوە نا بابە نا مردوتان نەمرێ چی بکە منیش ئەبێ ئەبێ دایم شتەکەی بۆ ئاسانکەی بۆ ئەوەی ئەهوەن بێتەوە وتی وەڵا دکتۆر چیرۆکەکە وا چووبوویتە ناو حیوار ڕوونەکەیەوە ئێمەش قەناعەتمان کرد جا ئەوەی کە خۆش بوو بەڕاستی دوای ساڵێک لەم جادی پیرەمێردە بینیمەوە قۆڵی لە قۆڵی مێردی تازە بوو لە دوورەوە دەرسی بەرز کردەوە دکتۆر بەرزان وتم منیش ئاوا لایشەکەم بۆ کرد ینی ئیتر مهمەوە یان ئیشەکە ئەوەیە ئەوە نییە کە خەڵک وا ئەزانێت تۆ تەنها ئیشەکانت لەسەر مجرد لەسەر ئەوەیە بالعکس ئەوەنەی بەرکەوتەت هەیە لەگەڵ کێشمەکێشەکان بە تایبەتی زینۆکان چکە وەکو باسمان کرد ئێمە لە ساڵێکە لەوانە حوسە بۆ سە تەرممان هەبێت بەڵام لە ساڵێکە هەژنۆ هەزار کەیسی زیندومان هەیە لەبەرە تۆ هەموو چیرۆکەکانی گوێ لێ بێت بۆیە یعنی تۆ لە هەمان کاتیشا بێت چارەسەرێکی واقعیانە پێ بێ کە بتانی یارمەتی ئەو کەسی بەرامبەرە بیت چۆن خۆی بۆ یارمەتی هاتووە. کاک دکتۆر باسی ئەو بابەتانەو کرد کەیسی دەستدرێژیکردنە سەر منداڵان ئەم حاڵەتانە زۆرە نەوەڵا چۆنە؟ نەوەڵا دەگمەنە دەگمەنە نەوەڵا دەگمەنە یعنی مەسەلەن سەیری کە هەتاوەکو ئێمە هەمانە تۆ گومان جیایە مەسەلەن کەسەکە گومانەکە وەڵا مادەم بۆ نمونە مناڵەکەی فلان شوێنی خوێنی لێ ئیتر لەوانەیە ئەوە بێ لەوان تۆ گومان جیایە بەڵام حەقیقەتی جیایە نەوەڵاهی ساڵانە لە پەنجەی دەست تێک تێناپەڕێت لە پەنجەی دەست تێک تێناپەڕێت. ئەگەر شتێکی بەسەر هاتبێت بۆ نەگەر مناڵ بۆ کەسێکی گەورەش هەموو شتەکان دەستنیشان نەکرێن؟ ئەزانی چیە ئەوە وابەستەی کاتە. وابەستەی کاتە هەمووی دەستنیشان ئەکرێ ئەگەر هاتوو ئەو کەیسە لە ماوەی 72 سەعاتا بگاتە ئێرە بەڵێ هەموو دەستدرێژەکان بەڵێ بەڵام ئەگەر کۆن و دوور و درێژ بێ ئەوە شەر ئاسانە کەشفکردنی بەڵام بۆ نمونە مەسەلەن سێ مانگ لەو پێش یەک جارێک بووە و وا تەسەورەکەین و وا ئەڵین ئەوانە چکە ئەمانە هەر یەکە و کاتەکان زەرەرمەندی خۆی هەیە لە پێش کارەکەی ئێمە قورس دەکات یاخود دکتۆر گیان مەسەلەن بۆ نمونە قرخەیە قرخەکان دێجار کەسەکە زۆر قەڵەوە کە عادەتەن لەو کەسانە کە ئەیجوڵێنن لەبەرئەوەی سیەکان ئاوسێ ئاوێکی زۆر دەرەدرێتە سیەکانەوە ئەو کاتە قرخەیەک دروست دەکات وا ئەزانن ئەو کەسە زیندووە من خودی خۆم ئەلێرە ئینم کردووە پرۆسێسی ژیانەوەم کردووە بۆ بەڵێ کردوومە لێرە پرۆسێسی ژیانیم کە بۆ بۆ ئەوەی بەرامبەرەکە قەناعەت بکا بەوەی کە ئەوە ئەو شتە وانە وەکو وتم لەبەر دڵی ئەوان لەبەر دڵی ئەوان بۆچی چکە خوای هاواری بۆ خوا کردو تۆ ئەو خوایە دکتۆر گیان شتێ بکە ئێ ئەو شتەی بکرێ لە تەوارەکەش بێ هەرەوا کرێ و لێرەش بێ هەرەوا کرێ کردوومە بەڵام خۆم دڵنیا بووم لەوەی کە 100% ئەم کەسە کۆچی دوای کردووە لەبەرەوە تێڕوانینی خەڵکەکە مەسەلە بۆ نمونە دکتۆر جاوەڵاوە لە شێر گەرمە بەخوا نەمردووە بەس ئەوە علاقەی بەوە نییە بەڕاستی بۆیە ئەو حاڵەتە منمان ئەو حاڵەتم توش بووە من ئیتر جاری وا هەیە ئەمە کە تۆ وەڵام ئەدرێتەوە ئەم شتە بە گومان ئەمێنێتەوە لای کەس و کارەکە وەڵا لەوانەیە نەمرد بێ وەڵا لەوانەیە نەمرد بێ نەخێر وەی شتێ لە دڵی کەس و کارەکان ئەمێنێتەوە ئەزانی خالی چیە دڵی سەیرکە ئەوان زیاتر ئەو شتەی لە کتێبی طبیە خوێنومانە کە پێی دوانیشانکردنی مردنی پێ بکەین جیا ئامێرێکە من تا ئێستا نەمدیوە هەر نەمدیوە ئامێرەم نەدیوە بەڵام سەدان مردنیشمان دەستنیشان کردوە لە کاتی کە لە خەستەخانەکان بووین و هیچیش هەڵەمان تیا نەکرد چونکە بۆ ئەڵتەرناتیڤ هەیە بۆ دەستنیشان کرد یا دوانیشانکردنی مردن و هەڵەشی تیا ناکەی لەبەرەوە پێم وان نییە چونکە ئەو پزیشکی نەتوانێت ئەوە دەستنیشان بکە یعنی پزیشک نییە چونکە یعنی شتێکی زۆر زۆر ئاسانە. ئاسانە بەڵێ. بەڵێ. کاک دکتۆر لەم شوێنەیە چ یادگارییەکت هەیە؟ تەمەنێکە لەم بینایە تۆ بەسەر بردووە. وەڵا تەبعەن وەلەو ئەم شوێنە من 24 ساڵە لێرەم ئەم شوێنەش تەقریبەن دەوری دوانزە ساڵێکە بێ دروست کراوە چکەمە نۆمی دووەممان بۆ زیاد کرد ئێرە زیاتر یادگاری لەگەڵ خوێندکارەکانی کۆلیژی پزیشکی و کۆلیژی یاسا و هەندێک جار کۆلیژی پۆلیس کە ئەمانەنان بۆ ئێرە بۆ مەشقکردن لەسەر کەیسەکان ئەگینا زیاتر ئێرە بۆ من چمکی خوێندن و فێرکردن چکە پێشەمەی ئێرە دروستکرێ خوێندکارەکان لە خوارەوە دەرسمان پێ وتن وانەمان پێ وتنەوە. باشە ڕاستە ئەڵێن کولی خوێندکارێ بورانەوەی قەرزارە لە پزیشکی؟ نا نا ئەوە نیە نا نا ئەوە نیە تەقریبەن. بەنسبەت خوێندکارانی کۆلیژی پزیشکیەوە ئاساییە چکە ئەو ئەو ڕێگایی هەڵی بژاردووە ئەزانێت ڕوبەڕوی ئەو شتانە هەر بێ ببێتەوە ینی حتمیە ئەو شتێک نییە کە لێ ڕاکە زیاتر بەنسبەت کۆلیژی پۆلیسەوە یانی شتەکە تۆزە نامۆیە پێیان ئەویش تا ئێستا یەک دوو حاڵەتێکمان هەبوو کە بولانەوە. بەڵێ بەڵێ. ئەمەنە قورسە حاڵەتەکە؟ بۆ ئەو بۆ ئەو وای وێناکا لە مێشکی خۆیا کە ئەو حاڵەتە قورسە ئیجا تۆ هەموو شتێک ڕاهاتن لەسەری کە یەکەمین جاری بێگومان کاریگەری هەیە ژنا بۆ نمونە ئێمە خوێندکارانی کۆلیژی یاسا پێیان من پێیان ئەڵێم یعنی شتەکە مەرج نییە ئللا بە تۆ سەپێنراوە ئەوەی ئەتوانێ با بێ ئەوەی ناتوانێ با نەیە مع العلم زۆربەی زۆریشیان نین. واتە ئیجباری نییە؟ نا نا ئیجباری نییە چونکە لێرە ئێمە تیۆرەکەیان بۆ باس دەکەین بۆ ئەڵێینەوە و ئەگەر کەیسێکیش هەبوو بۆ ئەوەی زیاتر تیشک بخەینە سەر بابەتە تیۆرەکە لە ڕوانگە کلینیکیەکەوە یا لە پراکتیکیەکەوە ئەوە من زۆریان لێ ناکەم بەڵام تێبینیەکەم هەمووی هەرێت. چەند ئەرکە لەسەر شانە تۆ؟ وەڵاهی ئیتر ئەوە بابەتی کاری پزیشکیەکەمە لێرە وەکو ئەرکێکی پیشەیی سەرەڕای ئەوەش ئەرکی خوێندنەوە وانەوتنەوەیە بە کۆلیژەکان و کۆلیژی پزیشکیە لەگەڵ کۆلیژی یاسایە لەگەڵ کۆلیژی پۆلیسە لەگەڵ ئەکادیمیای ئاسایشە. فریاکەوی؟ وەڵاهی فریاکەوم بەڵام بە یعنی با بڵێین وزەیەکی باشەوێت. چی جاری ئەم بۆیەرە یا تۆ یا دکتۆر بەختیاری لێ تر نازانم کەس تۆ بۆ ماڵەوە. بەڵێ بەڵێ وەڵاهی تر ئەوە هینە ئێمە بەدەر لەوە چونکە ئێمە ئێشکگریمان هەیە لێرە ئێشکگریمان هەیە ئێشکگریەکەش لە پێناو چییە لە پێناو ڕێزگرتنە لە داب و نەریت و کولتور و ئاینی خۆمان بەڵێ لە یاسایە لە یاسایە ئەڵێ تۆ تا کاتژمێر یەکی نیوەڕۆ ئیشەکەیت لە دوای ئەوە نابێ بیکەی بەڵام ئایا ئەگەر ئێمە بێین ئەمە جێبەجێ بکەین کەیسێک یەک و نیو گریمان هات بۆ ئێرە یانی بڵێن تا بەیانی سا هەشت ئەو کەیسە بمێنێتەوە بێگومان قبوڵ لێک قبوڵکراو نییە ئەو شتە لەبەرەوە ئێمە هەر کاتێک بێ هەڵەسین بە ئەنجامدانی کارەکەمان ئەویش ڕێزگرتنە لە چکە بمانەوە نەمانەوە ئێمە کۆمەڵگایەکین لە ڕاستیە لە پەیوەندیە کۆمەڵایەتەکانە پەیوەندێکی کۆمەڵگایی کۆمەڵایەتی توندمان هەیە لەنێو یەکتریا لەبەرەوە تۆ چێکە ینی قابلە خۆ گەر کەیسەکە ئەمە دەرەوەی وڵات نییە مەسەلەن بۆ نموناڵێ بڕۆ بەیانی یا هەفتەیەکی تر وەرە یا دوو هەفتەی تر وەرەوە کەس لەو ناوە نەبینی تۆ ئەگەر بشڵێی بەیانی وەی وەرەوە لەوانەیە سی کەم کەمترین حاڵەت 40 50 کەس لە دەرگاکە تا بەیانی ئەوەستن حاڵەتە بۆ ئێمەکە هاتوین سەر و سەد کەسی لێ بوو لە سەر بەردەرگا. بێگومان وابوو بێگومان یعنی ئەوە وەکو من وەکو ڕێژەیەکی مامناوەند یعنی بە تێکڕا یانی تۆ گەر لە کەمترین حاڵەتا ئەوەنگەی لەگەڵە بۆیە ئێمە لە ڕاستیە هەر ئەوەش سەری گرت چونکە ئێستا حالیەن ئێمە ئەو کاتە لە لە دادگاکانیشا ئەوە ئەزانرا کە ئەو شتە هەیە بەڵام لە بەغاش ئێستا ناچار بوون ئەوانیش تایەکی نۆڕە داوامەکەن بەڵام ئێوارانیش تایمێکیان بۆ داناوم بۆ دکتۆرەکان تاوەکو کەیسەکان بەڕێ بکەن لەبەرەوە تۆ ناتوانانی دیاری تۆ بێت ڕێز لە کللتوری کۆمەلگاکە لە ئاینی کۆمەلگاکە بگری کە بە پەرۆشن لەو حاڵەتانە لەبەرەوە جێبەجێیەکەین بەڵێ لەوانە بڵێم دەیان شەو دەیان شەو من و دکتۆر بەختیار لێرە ماینەتەوە تا بەیانی. لە کاتی وانەوتنەوەیە چ بەسەرهاتێک هەیە چی هەیە شتێک کە زۆر جێی سەرنجێ بووبێت؟ وەڵایی ئەوانەی کە سەرنجی چی بۆ نمونە خوێندکارانی کۆلیژی پزیشکی ئەوە زۆر یعنی چۆن ئەڵێی ڕەشتن جدین لە شتەکانە و یعنی حەزەکەن شتەکان زیاد فێر بن و هەمووی ئەوانی تریش وایە بە تایبەتی یاسا چکە ئەزانن بۆچی چکە ئەمە ئەم وانەی پزیشکی دادوەریە بۆ هەموو ئەو کۆلیژانی کە باسم کرد وانەیەک نییە عەرەب ئەڵێ عابر بێ بڕوات نەخێر بالعکس لەو کاتەوە ئەو وانەی پێویستە کە چیەکات کە تەخەڕوجەکات لە کۆلیژەکە بۆ نمونە کە ئەبێ بە پزیشک هەر ڕووی پێوەیەتی کە ئەبێ بە یاساناس هەر یعنی ڕوبەڕووی پێویستی بە زانستی پزیشکی دادوەرەکەیە کە ئەبێ بە ئەفسەر بە بەردەوام پێویستی پێدی لەبەرەوە ئەوەی کە ئەیبینم بە شێوەیەکی گشتی چۆن ئەڵێی جدیەتی ئەوانە بینم لە یعنی تێبین و سەرنجەکەمەوەیە هیوای تا ئێستا من دوێنێ خوێندکارێک نامەیەکی بۆ ناردووم قۆناغی دووم ئوستاز دەرچووم بۆ پۆلی سێ بۆم هەیە بێم بۆ ئەوێ ئەو لە پێنجای خوێنێ بە تایبەتی لە کۆلیژی یاسا یعنی لە ئێستاوە هەوڵ ئەیا بۆ ئەوەی کە چۆ چەندێک زانیاری لێ دەست کەوێ تۆ لەولا ئەومە دکتۆرێکی سەرکەوتووە بی چەندێک زانیاری باشت لێرە دەست کەوێ ئەفسەرێکی سەرکەوتووە بی لە پیشەکەتە چەندێک لێرە زانیاری باشە دەست کەوێ لەولاوە یاساییەکی سەرکەوتووە بیت ئاوایە یعنی ئەمە نەبێ بە قسەیەک من بیستوومە ئەڵێن ئیمزاکە و لە سەرتاسەری عێراقا ئەخوات ئەوەنە ئیعتیباری هەیە چی ئەم بابەتە؟ وەڵایی لە سەرەتاوە ئاماژەم پێیا یانی شکر بۆ پەروەردگاری مەزن شکر بۆ خوای گەورە لەبەرئەوەی لە ڕاستیا ئەو کارانەی کە کردبێتمان هەمووی لەسەر بنەمای زانستی بەحت بووە بەبێ لادان بەلای چەپ و ڕاستە لەبەرئەوەی وەکو ئیشەکەی ئێمەش بۆ دادگاکانە واتە هەموو هەرچ ئیشێ بکەین چونکە هیچ ئیشێکمان نییە ئێمە بەدەم بێ هەرچ ئیشێ لەو گروپانەی کە باسمان کرد کە ئەیکەین ئەوەتا لەو بەرەوە هەیە ڕاپۆرتە ئامادە ئەکرێ ئەچێتە بەردەمی دادوەر لە کۆتاییشدا دادوەرەکە لەگەڵ ڕەوشی ڕووداوەکەیە ئەگەر دژ بەیەک بێ بۆی دەرەکەوێ ئەگەر لادان بێ لە حەقیقەت بۆی دەرەکەوێ چونکە ئەمە کەیسێ نیە و دوان نیە و سیان نیە و سان نیە و هەزار نیە و وەکو باسمان کرد هەزارەها کەیسە لەبەرئەوە تۆ لەو سۆنگەیەوە نرخ و بەهات لە نێو دادگاکانە و لەسەر ئاستی لە ڕاستیە لەسەر ئاستی عێراقیشا تەقریبەن وەکو هەر وەکو پزیشکێکی پسپۆر لە بوارەکەیە مامەڵەیەکی باشمان هەبووە لەگەڵیانا، هەوڵیان ناوە کە ئەوەی کە لە توانامانە بێت لە چمکە زانستییەکەوە هاوکار بووین، لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتەکانا کە هاتوون توانیومانە گفتوگۆ بکەین، لە زۆرێک لە کۆڕ و کۆبوونەوە زانستییە جیهانییەکانا بەشدارییەکی کارامان هەبووە تیایا، کە بێگومان خودی ئەمانەیە کە تۆ وەکوو کەسایەتییەکی پزیشکێکی بەتوانا لە بوارەکەیا دەرەخات. بۆیە کە تۆش بەتوانا بووی بێگومان یانی ئەوەی کە من هەموو پیشەیەک وایە هەموو پیشەیەک وایە بۆ نمونە هیوایە سۆراقی پزیشکێکی مێشک و دەمارەکە لەو پەڕی دنیا کە بچێ بۆ لای لەبەرەوە ئەوە بەم شێوازەیە یان ئێمە لەوانەیە مۆبایلەکەم بکەیتەوە سەدان مەسجی بەشەکانی تری پزیشکی دادوەری لە بەسراوەرە بۆ مۆسڵ و بۆ هەموو شوێنەکان کە تایەتی کە چیان وەرگتووە ڕێی زانستیان وەرگتووە توان بێگومان ڕە زانستیەکەش کە ئەی لە خۆران نهاتووە دەرەنجامی شارەزایی و هەوڵ و ماندووبوون و تەقەلای کە بە تەواوەتی تۆ خۆت تەرخان کردو بۆ بوارە لەبەرەوە بێگومان کە تۆ بووی بە سەرچاوەیەکی زانستی پزیشکی بێگومان پێگەکەش وات لەیەکە پێگە زانستیەکە وات لێکا کە تۆ ڕێزلێگیراو بیت یانی کە تۆ وات لێکا کە واژۆکەت بخوا یانی منەوەی کە ساڵێک لە بەریتانیا خوێنمان ئێمە ئەو کەسانەی لە دوایی هەر نووسراوم بۆ هات ئەو کەسانەی کە لە وڵاتی بەریتانیان کەسوکاریان لێرەیە بۆ نمەن کوڕی بەجێهێشتووە کچی بەجێهێشتووە هەر لە دادگاکەوە من سەرپشک کرابووم کە بۆ نمونە زۆر خێزان هەیە لە بەغاوە هاتووە بۆ ئێرە من خۆیانینیان بۆ ناردووم سامپڵیان بۆ ناردووم کە چۆنێتی وەرگرتنی سامپڵی خوێنەکە بۆ ئەوەی بە بەریدا کە ئیمێڵم بۆ کردوون ئەوە سامپڵەکەم وەرگرت و تەواو بووە یەکسەر بەریدی خۆیان هاتووە ناردوێتی بۆ بەریتانیا بۆ ئەوەی بزان ئایا بز ئەم کەسەی کە ئەم داوایەکات لە عێراقەوە مناڵی ئەوە مناڵی ڕاستەقینەی ئەوە ئێ بێگومان خۆ خۆش دەزانێ ئەوە متمانە نەبێ هیچ شتێکی تر نییە چونکە تۆ توانی بۆ نمونە لەبەرەوە زانن هیچ جێگای گومان نەبووم لەوەیە تا ئێستا لەوانە بڵێم دە پانزە 20 خێزان لە دهۆکەوە هاتوون لە ڕومادیەوە هاتوون لە باقوبەوە هاتوون لە بەغاوە هاتوون کە ئەلێرە. پێش ئەوەی ئەوان بێن پاسپۆرت و ڕەسمی پاسپۆرت و هەموو شتەکانیان ناردووە ناوی سیانی ناوی ئەویان هەموویان ناردووە لەگەڵیشە ئازان ئێستاش هەر ماومە بە خواینەکان ئەوەی کە sample ی لیکەکەی پێوەرەگری وەرم گرتووە مۆرم کردو ئیمزام کردووە لەوێ هەمویان ئیشەکانیان جێبەجێ بووە. پشکنینی DNA مان هەیە کاک دکتۆر لێرە؟ لێرە نیمانە بەڵام ئێمە پسپۆرمان هەبوو لە بوارەکە بەس وەکو شتەکانی تر بەداخەوە پزیشکەکەمان ماستەری هێنا لە بواری DNA لە وڵاتی بەریتانیا چوار پێنج ساڵ دانیشت لێرە بەبێ لە چاوەڕێی ئەوە بوو کە ئامێری پێویست بکڕێت تاوەکو ئەو شیکاریانەش لە سلێمانی ئەنجام بدرێ بەڵام بەداخەوە ئیتر ئەو بچکە ئەوەش مەسەلەن هیوا و ئاواتی ئێمە بوو کە بتوانین پەل بین لە هەموو بوارەکانە بە تایبەتی بواری پزیشکی دادوەری هەر یەک چمکی نییە زۆر قوڵە بواری پزیشکی دادوەری بەڵام بەداخەوە نەخێر ئێمە ئێستا پشکینەکە لێرە ناکرێت. ئەی ئەگەر پێویستیەک هەبێ دادگا داوای ئەگەر کاشت بەڵێ دەبێ؟ بەڵێ ئەگەر پێویستیە بکرێ دادگا ئەینێرێ بۆ بەڵگەی تاوانی هەرێم لە هەولێر. ئەی تەنها ئەمەمان هەیە؟ بەڵێ وەکو حکومەت بەڵێ. باش ئەمە نەقس نییە؟ با بێگومان نەقسە. خۆی هینە تقریبا پێچەوانەی هەموو بنچینەکانی بوارە زانستیەکان و توانا مرۆییەکانە لە جیهانە یعنی بۆ نمونە من لە جنوبی ئەفریقا بووم یەک پسپۆریان هەبوو لە بواری ژەهرەکەی ئەوی کاک دکتۆر بەختیار پسپۆرە دکتۆرای هەیە لە ژەهرزانیە ئەوانی یەک پسپۆریان هەبوو ئیتر بەڵام چی ئامێریان خستوە بەردەست چی ئامێریان خستوە بەردەست بەس ئێمە مەسەلەن ماستەرمان هەبوو لە بواری DNA منیش و دکتۆر شیروانیش خولمان بینی سێ مانگ لە بواری DNA یعنی سێ دکتۆرە بۆ ئیشە بکە بەڵام بەو سیانە ئامێرێکیان بۆ نایەنا لەبەرەوە بێگومانەوە ئەوەنە گرانە؟ نا وەڵا ئەوەنە گران نییە نەخێر. حکومەتی هەرێم وەزاری تەندروستی. نا داوامە داوا کراوە یعنی من پێ دەڵێم کە ئەڵێم نزیک چوار ساڵ کاکە دکتۆر کۆسرەت لێرە دانیشت لەوانەیە بڵێم بێ مبالغە دەنووسراومان زیاتر کردەوە بۆ ئەو ئامێرانە لەوانەیە سەریشمان بکردبێ بە کۆشی زۆر کەسا بۆ ئەوی ئامێرەکان دابین بکرێت چونکە خۆمانەمانزانی چ خزمەتێکە مەبەست بەڕاستی یانی مەبەست لە DNA ەکە بە تەنیا ئەوە نەبوو کەیسەکانی ئێرەی پێ ساخێنەوە مەبەستمان ئەوە بوو کە ئێستا ئێمە ئەگەر ئەوانەمان هەبوایە داتای هەموو ئەو خێزانانەمان لابوو بە DNA کە یا کوڕیان قارەمانی شۆڕش بووە ئەعدام کراوە بێ سەروشوێنە یا کوڕیان ون بووە یا کوڕیان بەر هەر هیچ نەبێ هەر هیچ نەبووە ئێستا هەر هیچ نەبووە بۆ کەسوکاری ئەنفال لە گەرمیان لەوانەیە بۆ ئێستا 5000 بۆ 10000 کەسێکیمان ئامادە ئەکرد. ئاسانکاریە بوو بۆ ئێوە بۆ تەواو کە تۆ خێراکردنی ئەو یعنی بۆ پرۆسەیە. نموونە ئێمە بە ئەڵتەرناتیڤەوە چیمان کرد مەسەلەن بۆ کەسەکە ئەو مناڵە ونبووەکانی هەڵەبجە 76 یا 74 خێزان بوون چوین بۆ هەڵەبجە لە من و هەر کاک دکتۆر کۆسرەت بوو ئەو کاتە چوین بۆ هەڵەبجە بە دوو ڕۆژ sample ی هەموویانمان وەرگرت حتا چواریان لەسەر جێگا بوون حاکم هەڵاڵە زۆر جدی بوو بەڕاستی لە مەسەلەکەیا چوینە ماڵەکانی یعنی کەس نەما لە هەڵەبجە کەسوکاری مناڵی ون بوو بێ و sample ی وەرنەگیرابێ ئێستا خۆ منەوە کەیە کردوومە 2018 کردوومە 2018 مان کردو ئێ خۆ لەوانەیە ئێستا ئەوەی سەر کە چوینە سەر جیاکە کۆچی لەوانەیە کۆچی دوایی کردبێ خۆ تەمەن بەدەست رب العالمینە لەوانەیە کۆچی دوایی کردبێ بەڵام sample ەکەی ماوە. پرۆفایلەکەی لە بەریتانیا لە جامعەی کینگ کۆلیجە لەوێ ماوە چکە ئەو عەقدەی کە لەگەڵیانا کردمان بۆیان بەو مەرجە بوو 50 ساڵ ئەو ئەنجامی شیکاریە لای ئەوان بمێنێتەوە هەمووی پشتڕاست کراوە و وەکو وتمانە من ئێمە ئەو دەرەنجامانە نییە نییە هەر تەسلیمی دادگای هەڵەبجەمان کردووە چیمان کردووە لە چی کراوە لە بەریتانیا بۆ هەموو ئەو خێزانانە هەمووی ئەوەتا لە دادگای هەڵەبجەیە ئیتر ئێستا گریمان 20 ساڵی تر 15 ساڵی تر کەسێک دەڵێت کاکە وەڵا وتیان تۆ کوڕی هەڵەبجەیت ئەوە ئەویش sample ی لێ وەرەگیرێت و لەگەڵ ئەوانەی ڕابردووە تا وەڵا تۆ کوڕی و ماڵی کاکەژە خۆمان توانی ئەگەر ئەو جیازانە بکڕایە ئەمانتوانی بۆ ئەنفالەکانیشەوە بکەین ئەمانتوانی ئەوەش بکەین یعنی بە حقات ینی لەگەڵ زۆر شوێنە هەوڵمان نا لەگەڵ زۆر زۆر شوێن ناهەوڵمان نا کە ئەو ئامێرانە دابین بکرێ. تاوەکو بتوانین ئەو process ە ئەنجام بین کە ئەمە ئیشێکە ئێمە زۆر بە ئیشێکی پیرۆزمانە زانی. کاک دکتۆر لە ماوەی چەند ساڵی ئیشکردن تا 24 ساڵە چ کاتێک case ێک زۆر زۆر پێ هیلاک بوویت تاکو نەتیجەکەتان دەرهێناوێ case ە بۆ عەسی بوو بێ لە دەستان؟ خۆی ئەزانی کە case بۆ case کەوتووە بەڵام case هەیە تۆ پێویست بە شیکاری تاوکاری هەیە یعنی تۆ بۆ نمونە نمونەت لە urine وەرگرتووە لە خوێن وەرگرتووە لە ئاوی چاو وەرگرتووە چی پێگاتی ناو گەدەی هەیە دەرێناوە پارچەت لە فلان شوێن وەرگرتەوە ینی پارچەی بۆی نەوەکە بینەران تێگەن جارە بەقەدەر سام پارچە چێوەمەیە بۆچی بۆ فاسی نەسیجی بەڵێ جاری وا هەبووە ئەنجامەکە بۆ نمونە چەنی پێچووە جاری وا بۆ پ شەی پێچوە تا گەشتە نەتیجە ئێمە ئەم بەڕاستی بیرۆکەی مەسەری ژەهرزانیەکەش لە چیەوە سەرچاوی گر من بیرمە سەرەتا بووم لێرە ساڵی 2000 و ئێمە 2006 بووین بە مەعهد 2007 بنیاتی تاقیگەکەمان نا بیرمە ئەو کەسەوە ئەو کەیسەوە بزانم 2005 بوو کەسێک بوو براکەی یعنی نە ئیدی ناکرد باوەڕی بەوە ناکرد کە ئەم برای کۆتایی بە ژیانی خۆی هێنابێ هات وتی دکتۆر جا من براکەم دا ئەنیشێ خەڵک تەسقیفەکات کابرایەکی پڕ ئایدیا کابرایەکی هەموو شتێک ناچێ بە مێشکما هەندێ شتی background ی پێوتم وتی دکتۆر گومانم هەیە گومانم هەیە ژەهراوی کرابێ گومانم هەیە ئێمە وەکو وتم ئەو کاتە تاقیگەمان نەبوو بەڕاستی تاقیگەمان وتم بەسەر چاو من هەموو شتەکانە بۆ ئەکەم هەموو sample ەکانم بۆ وەرگرت هەموو sample ەکانم بۆ ئەو وردیاکاری کە ئەوت باسێ کرد بەڵێ بۆم وەرگرتەوانە بەس ئەوە بەڕاستی زۆر ئازار بەخش بوو زۆر قەت ئەوەم لەبیر ناچێتەوە دوایی وتی دکتۆر جان وتم ئەم پشکنینە لە بەغا ئەکرێ ئیتر لە ئێران ئەکرێ بەس لە کوردستانە ناکرێ زۆر بەغای پێ باش نەبوو بیرمە ئەو کاتە هەوڵێکیە بیبا بۆ ئێران هەرچۆنێک بێت ناو بەناو تەلەفۆنی بۆ کردم وتی چی لێ بکەم ئەم sample انە یعنی تەسەور کە پارچەیە لە جگەری براکەی خۆت پارچەیەک لە سپڵی براکەی خۆت سی بڵایە براکەی خۆت خوێنی براکەی خۆت هەموویم بۆ کردبوو بە sample ێک و وتم بەس گرنگ ئەوەیە لە شوێنێکی ساردا بێمە یعنی تەلەفۆنێکی دکتۆر جان لە سەلاجەکەی ماڵەوە دامناوە تخوا دکتۆر سەیری یعنی وێنای کە چ ئازار بەخشە قورسە وێنای کە چەند ئازار بەخشە دکتۆر جان تۆ بڵێ چی لە نات پێ تا مامەڵەکەی تەواوەکەم ئەوە بۆ بە پێنج ڕۆژ وتم نا هیچی لە نایە یعنی کە بیرمە کردەوە تەلەفۆنەکەی داخستەوە ئەی باوک لەو ئازارە ئەی باوک لەو ئازارە یعنی تۆ تەسەور کە یعنی یعنی مەبەستم چییە ئیتر ئەوە بوو کە وای لێ کردین پاڵی پێوەناین بەڕاستی لە مەحفەلە عالەمیەکانیشا لەگەڵ ئەو من لەو بوارە ئیشەکەم یەکسەری مختبەر هەیە چکە بۆ مختبەر پشتی ئیشەکەیە یعنی کە ئەگەر کە ئەو مختبەرە لێ ئینجا مختبەرەکان چیەکە ئەمانە هەمووی هێزی زانستیە بە تۆ لەبەرئەوە ئێمە ئەوە بوو کاک دکتۆر بەختیار چوو دکتۆرای هێنایەوە لە ژەهرزانیە کاکە دکتۆر کۆسرەت چوو ماستەری هێنایەوە لە DNA یعنی هەمووی لە هەوڵا بوو یعنی وەکو چونکە سەرچاوە مرۆیەکەی کە وەکو وتم لە جۆهانسبێرگ یەک کەسیانە بوو وەکو کاک دکتۆر بەختیار بەس ئەوەی ترەوە نیە کە ئیشیان پێی بوو بانگیان نەکرد بەڵام ئێمە هەمووی حازر بوو بەڵام ئامێر نەکرا ئەو ئامێرانەی کە کڕاش و کە ئامادە کراش و کە ئێستا هەندێکی پەکی کەوتووە هەر هەمووی بە پێشنیازی کۆچکردی گەورەمان مام جەلال بوو هەمووی ئەو کردی هەمووی ئەو کردی هەمووی ئەو کردی ئەی دوای ئەو ئەو دوای ئەو ئەگەر بە دانیشقە بە دانیشقە تۆ ئەو پارچەکارێتی بۆمان ناکرێ بەڕاستی چونکە ئەو تێڕوانینێکی زۆر ینی بیرەکەیتەوە تێڕوانینی ئەم کەسە چەندێک گەورە بوو کە وتی من دکتۆر بەرزان خۆم حقوقیم ینی بەڵێ خرجی یاسا بوو. بەڵێ تی خۆم حقوقیم ئەمەوێ شتێکم بۆ بکە ئەمەوێ پزیشکی دادوەریم زۆر بەهێ بۆم بەهێزکە چونکە من ئەمە باسی 20 ساڵەوە پێشەکەم کە بەهێزە کرد تۆ زانستییەن دادگاکان بەهێزەکەی کە دادگاکانیش بەهێز کە دادگاکانیشمان بەهێز بوو کەواتە سەروەری یاسا بەرقەرارە بێ کە سەروەری یاساش بەرقەرار بوو خەڵکەکە بە ئەمینی ئەژی بە دڵنیایەوە ئەژی خودی خۆی مام جەلال ئەم شتەی پێ وتی. بەڵێ. یەکسەر وتی فڵان وتی چی دێ بۆتان بکەم ئیتر ئەو ئەوەی کە کراوە ئەوە کاکە جا خۆ من باسی ئەو زەمەنە ناکەم چێ بوتی تەلەفۆنەکەیم بەنێ سەرۆکی حکومەت بوو ئەوانە ئەبێت بۆیان جێبەجێکەی ئیتر ئەوە بوو ئۆفەرێکی یا بێرە دکتۆری زۆر هات بێرە بۆ ئێرە یعنی کێشەی وای لە دکتۆر کرد کە بیر لە هەندێک شتی تر نەکاتەوە بەڵام یعنی بیرەکەیتەوە ئەم چۆن ڕوانەتەم ئێستاش تاوەکو یانی ئامێرە ئەوەی کە وەستا بێت لە زمانی ئەو کڕابێ وەستا بێ هەر وەستاوە ئیش ناکە. ئەوە بۆ تەواو نەکردنەوە کەیسێک کە براکەی پارچەکانی برد بۆ ئێران چی دەرچوو؟ ئیتر بین دەرنەچوو ژەهر نەبوو نا نا ژەهر نەبوو بەڵام ئیتر ئەو گومانی خۆی بوو چکە ئەو هزری خۆی لە مێشکی خۆیان وای بیرەکەتەوەی کاک دکتۆر من ناچێ بێشکمە ئەم برایم وای لە خۆی کردبێ چونکە ئەم برایم کاکە 50 کەس ڕۆژانە 50 بۆ 100 کەس دانیشتووە تەسقیفیانەکە بەڵام خۆ خودی خۆ با بڵێین کۆتاییهێنانیش بە ژیان، کۆتاییهێنان بە ژیان واتە ئەو کەسە ئەکات ئەگاتە ترۆپکی نوژدان بەرامبەر بە ڕەهەندەکانی ژیان. ئیتر مەرج نییە ئیتر ئەمە عالمە، پاشایە، گەدایە، بۆ هەموو کەسێ واریدە ئەو شتە کەی یانی ئەمە عیلاقەی بەوە نییە کەسەکە زۆر لەبەرئەوەی زۆر ڕۆشنبیرە ئیتر خۆی ناکوژێ نەخێر من ئیمانم بەوە نییە چونکە خۆی ئەی کەی بە گوێ کەواتە تۆ کەی گەیشتیتە ترۆپکی نوژدان بەرامبەر ڕەهەندەکانی ژیان وا لێکا تۆ کۆتایی بە شتەکان بێنی. بۆ هەموو مرۆڤەکان شێوازێکی تایبەت هەیە کە ئەگاتە ئەو دەرەنجام و قەناعەتە. لەبەرئەوە نەخێر لە کۆتاییا ئەوە دەرنەچوو. گومانی مەجبوور هەنێ گومانی هەبوو، گومانەکان لە جێگای خۆیان بوو، بەڵام گرنگ ئەوەیە تۆ گومانەکە بڕەوێنیتەوە. ڕاستە کاک دکتۆر من کۆتا پرسیاری خۆم ئەکەم لەبەرئەوەی دەرفەتمان کەم بۆتەوە. کاتێک کە کەیسێکی کوشتن یاخود هیچ بابەتێک لەو مەیتێک یەتە ئێرە قەرەباڵغیەکی زۆر لەبەردەمی پزیشکی دادا دروست ئەبێ تا ئێستا ڕوبەڕووی هیچ مەترسیەک بوویتەوە بۆ نمونە کە کێشە دروست ببێت لەگەڵ خانەوادە و ئەو کەسانە جا خۆی من من ئەم پزیشکانی کە لێرین کەسمان کوڕی مەریخ نین هەمووی کوڕی کۆمەلگاکەین و لەو کۆمەلگایە گەشەمان کردو پەروەردەمان کردووە و پابندین بە ئاین و داب و نەریت و کولتوری خۆمانەوە ڕێزی لێگرین ئەوەی کە بەرامبەرەکە تەبعەن من پێم خۆشە گەر بەردەمی پزیشکی دادوەری ئەو وڵاتانە و پیشان بەم یەک کەس نابینیت شتی وا نییە ئینجا بە پەنجا دەرگا و بە کار دەچنە ژوورەوە هەر کەس نایان بینێ بەڵام لای ئێمە بەڵێ من چەنەها جار هاتووم بۆ نمونە سوتفەی کردووە یەکێک لەم بەر لەوی کوشتووە هەردوو تەربەکان هێناوە یعنی شتەکە شەڕەکە بووە لە هەردوو لای شەڕەکە لە یەکتری کوژراوە هەردوو لای شەڕەکەش لەوانە بڵێم 50 75 لەم لاو 50 75 لەو لایە بووە تۆ بە ناو هەمویان هاتووم و سەلام عەلەیکم سەلام عەلەیکم ئیتر خۆ تۆ بالفعل یعنی خۆ تۆ لەوێ کەسێکی ڕووبەڕووی هەندێک شتە بیتەوە ئێمە بەڵێ زۆر جار سوتفەمان کردووە وەکو وتمان لە قۆناغی پەژارە سەتایی قۆناغی پەژارەیە بۆ نمونە یەکێک کەسێکی خۆشەویستی لە ڕۆشتۆ پەلاماری دەمانچەی پۆلیسەکەی ئێمە یاوە و ویستی من ڕاکێشێ لەبەرەوەی ئەو کۆت ئەو ژیانی تەواو بە منیش خۆم بکوژم کوڕە کاکە گیان دانیشە بە قوربان دانیشە بە ساقە دانیشە یعنی خاومان کردوێتەوە بۆ خۆی هەمووشی تاوانبار یەکەم جو شوێنەکەیە ئەمە شوێنی پزیشکی دادی نییە ئەنی شوێنەکە زۆر زۆر خراپ خراپ شوێنەکە زۆر زۆر خراپ بەڵێ لە هیچ دنیایەکە خۆ خۆ تۆ کاکە وەرە بەریتانیا وەرە ئەڵمانیا وەرە کوێ نە شەڕە دوژمنایەتی تایە و نە شەڕ یەکتر کوشتنی تایە لەسەر زەوی و زار و لەسەر ئینی دنیا بەڵام وەرە بزانە یەک کەس ئەبینیت لە نایبینی ئەمە یەک بزانە کەس هەیە بتوانێت دکتۆرەکە بینێ شتی وا نییە شتی وا نییە من خۆم پار لەگەڵ هاوڕێیەکی مناڵیمە کە لە 988 ەوە لە کەنەدایە لە ئۆتاوایە لە بەیانیەوە ئەوەی تر بزانە چەند ساڵە لەوێ لە بەیانەوە تا ئێوارە گەڕاین پزیشکێکی دادوەر ببینم شوێنەکەی ببینم نەمان دۆزیەوە نەبوو نەبوو نایدۆزیتەوە زۆربەی بابەتەکان ناخۆش بوو بەڵام خەڵک کە نەوێرێ بێ بۆ ئێرە یاخود نەقڵ ببێ بۆ لای تۆ بۆ ئێرە داوام بکە وەڵایی جۆراوجۆرە ئەوە بەڵێ هەبووە بڵێن ئێرە پزیشکیش هەبووە لێرە یعنی ڕوتی نەکردوە بە تەواوەتی بتوانێ ڕەوت کە هەندێکیان ئەسبابی خۆیان هەبووە ناقیان ناگرم بەڵام هەندێکیشان هەیە لەبەر سەختی ڕێگاکەیە بەڕاستی دژواری ڕێگاکەیە وازایان ناوە. و نەک هەر مۆزەف کوشتوە من هاوڕێی خۆمە بووە کە وتومە ئەوە پۆلی یەکی بداییە ئەو وێنەیە لام ماوە وەرە سەیری کە ئەوە دە ساڵیشە نایە ئەڵێ بەخوا نایەرم بێم بۆ وێ سەیری کەم یانی نایەرێ بێ بۆ ئێرە لەبەرەوە بەڵێ ئەو شتانە هەیە و هەشە یانی چۆن بڵێی هاتووە فترەیەکی زۆر کورت داوامی کردووە و وازێناوە هەیە هاتووە چەند دوو سێ ساڵە بڕی کردووە و وازێناوە بەڵێ هەمووی هەیە یانی کەسی خۆی هەیە هەر نایەرێ بێ بێرەیە زۆر سپاس بۆ سەرچاو، زەرفەکە کاک دکتۆر سەرچاوم. بەڵێ ئەو کە گوێبیستی بوون ئەمە ڕێژێکی زۆر زۆر کەمی ئەو چیرۆکانە بوون کە لە ناو پزیشکی دادی سلێمانیە هەیە و ئەبێت چەنەها چیرۆکی دیکەی تێدا بێت خواتان لەگەڵ.